دم باش بینرین هجا و سلاف جستدین دنگ امریکا لواشنطن پایتخت بو برنامه نو جحفت رنگ و گرک نو دی جیهانا هنر و چاند دارنگی و جوانده امی برنامه خواج عراقی دست پی بکن خو پیشاندان عراقیین لدیجی حکومت درگه لبر هر کسی وکریه گو دنگ خوراکه و دربرینی خواه بین زمان هنرمند و نویسکارین ویجی جهکی تایبت دوان خو پیشاندانا ده گرتنه و بونه بشک جوی پیواجوی ميدان تحرير بويا بنجهك جبو هنري وبويا جهة سركي جبو دربرينه مسلم حبيب در هنرك جنج جبغداد بيجا كوان أفدر كريا وكو وزارتك كولتوري يا بتشوك أقرب رسالة ما سينما و چادرين موزيكي دانينا ما وكا وزارتك كولتوريا بتشوك دامزراندية ام فيلم عراقي و برهم عراقي بلاف دكن ام هر وها موزیکوان و هلبزوانان تینین داکو ورکشوپان بریوه ببن و بحثا پیوندین دناو برا پرتوک و شورش دا بکن. هر ایوار او پراجکتورکا بچوک لهندره چادرکه لتحریر دادنید و منشیتن مزن درزدکه که لسر نویسیه شانویا شورشه. دهندره چادره دا داکیومنتری لسر شورشا اوکرانیا، مصر و سوریا تین بلاف کرن. زاروک، گنج و پیر تین و تماشای فلیمان دکن. او پولیسن دورو بری چادره جید پارزن جار جار تماشا دکن. پیام دریکا هنر و حلبست اکتینه زودتر بلاف دبید. ما افروکاری بو پیام خوب گهین خلکی. پرانیا خوب ایشاندرن لتحریر گنجن واتا 6.40 مليون عراقیانه. کسن لدیجی خوب ایشاندانان جوان را دبیجن نفشه پابجی یاری اکا موبایلیه کو بناو بانگه. احنا جيل بوبجي جيل مثقف جيل واعي ام نفشه ببجينا لام هروها نفشه كي اقدارين يحمل عادات جيدة مصطفى دبیجه کو بکار آنینا هنر و پرتوکان مزنترین بلگه کو او نفشه که هوشیارن و کو او تیدگهن که چه دبده ولاته وانده. لگالریا میدل ایست انستیتوت لواشنطن پایتخت پیشنگه که هفبش یا 10 هنرمند کرد و بو بشواز و تکنیکین جواز ات پیشنگه دبن ناو آخفتنین لسرانسری جیابو کامرا دنگ امریکا لور آماده بو و جوار اف راپورت آماده کریه آخفتنا لسرانسری جیا ناو پیشنگه هفبشی یا هنر کردی لواشنطن پایتخت بو گل گالریا میدل ایست انستیتوت ده 6 ماه چلده و بو و حطانی ماه صباط 2020 ویل داربه. اپیشنگه هفبش بشک جه برهمین هنرمندین کرد لسرانسری جیهانی ده برچاوان. لگوری بریوه برا وی پیشنگه هیبا الکیال گو اف پیشنگه آماده کری اول سر کار کر و خسکوی بینه واشنطنی اف گاوه یکیش بو پیناسین به هنر کردی و ناسنامه کردی جه کسین بیانیره. صراحة الفكرة كانت اتقدم براستي مثل ایست اینستیتوت جمن خسکو از جوان را وی پیشنگهی آماده بکم من جی سروان باران و هیو قهرمان ناستکر و کاری وان جی ناستکر و بریکا وان پیوندی به هنرمندن ربو و پیشنگه لسر دو خالان آوا بویه. یا یکی دانستن ناسنامه کردی به امریکیان ره و یا دویم برهمن وان هنرمندن و استا وان هنری. گله کس کردان باش ناس ناکن من خواست که از بریکا هنری وان بدم ناسین و دوی دما هنده پر باش بکو او لواشنطنیه و او گاوا یکی بو و وی بردوان ببه. برهمین بشتاری وی پیشنگه بونه جهو جوازن و هر یک جوان به شوازکی تایبت هاتیه آفراندن. هر 10 هنرمندی بشتاری و پیشنگه بونه به سربورک هنری تایبت و تکنیک که جواز برهمین خواه نشان دادن دبن سیدارا هنرا نوجنده. اف پیشنگه دخوازه گو نمونه
جه هنرا کردی بده نیشاندان گو اوجی بشکه جیانا هنرا نوجن توی روشا سیاسی یا کردی و کشین و ده روجلاتا ناوین و سرانسری جیهانه ده جبروی جی اوج آلیه نونرتیا حکومتا هرما کردستانی لواشنطونی هاته پشگرتن و آلیکاری جرا هاته داین وەک سپۆنسەر مە پشگیریە vê پێشەنگەهێ کرە وەکو دمە چ تەدەخل نەکرد بەس ئەوێ مهم بوو شمەرە مەدوی پێشەنگەهەکل واشنگتن هەبێ هونەرمەندێت کورد ناوێ وان بەرزکە هونەری کوردا بەرزکە ده هنرمند کرد دوی گالریه ده بشک جبر همین خواه و بیروکین خواه پاروت کن هر یک به شیواز و تکنیک که جیواز خود ده ناسین جبر همین انستلوشن ویدیو تا کوال و فرچه پان و بویاغین به سینور ولید سیتی خدیجه بکر شیرگو عباس شنر اوزمن سیروان باران برهم حاجو زهرا دوغان سواس بویرایز حیف کهرمان و کانی کمال جوالاتین جواز سربورین جواز و نرینین جواز لی گالریه کوم بون و چیروکک تنه آنی زمان چیروکا کردی اوه جارایکه بو من از پیشانگه که کردی هر چار پارچین کردستان دبینم و به تایبت لواشنطنه براستی بر همین بالکیشن که هن کارن سر چاون و هن ین کرستین جدا بکار آنینه هبا کارکی پر باش گریه جبر کو به رنگی هنرمند جوان دینه سر هفت پرزگریکا کردی هر دم د آسا سیاسی ده هاتیه گفتگو کرن یان جیب آوایکی لشکری لید وی جاری ده میدل ایست انستیتوت خوزگو گفتگویه که دن درست بکد دریا چاند و هنری و بتایبتی لواشنطن پایتخت به فعلا هذا أول معرض حسب معرفتي لگور زانیبونا من اوه پیشنگا هبش یا یکمین جهونرا کردی یا نوژن لواشنطنه بناوه آخفتن لسرانسری چیان مبستا مجوه پیشنگه گو ام هونر و چاندا ملتن روشحلا داناوین ببین واشنطن جبرکو دانستاندن بروشحلا ناوین را لسر سیاسی و آبوری بتنین مخواست وی یکی بگوهارین اپیشنگه پنجره که بو ناسینا هشمندی و بهرمندیا کردان او نگاوا پیشی بو و نیا داویه جی گلک برهم و چیروکین و شارتی ین کردا هنه و لبندا رونیه نه بلکی هنر و ساوری نوی کاربن پاشروجه که خوشتر جو کردارا بخوره هلگرن و بگینن هر دورکی لی نیویورک فستیوالا فیلم و کلتورا کردی یا سیمین لدار کت به بشتاری بونا چند فیلم کردی و هن چالکین دن بو بیناسین به هنرا سینما کردی بکه و یا دن جی دان هوا آلیکاری بو هی واسور یا کردی گو آلیکاریا پنابران به هرم کردی لسوریه دکه ایسال در نیویورک فستیوالا فیلم و چاندا کردان آسیم به برنامه که سه روزی هاتل دار خستن. د فستیوال دا به تیوی نشاندان فیلمان جلوبرگ و خمر و خشین کو چاندا کردان دنیمینه جبو میوانان هاتن نشاندان. د فستیوال دا هر وسا با ارمانجا پشکری کرنا هیوا سورا کردان آل باکوری سوریه جی بر همین هنری ین هنرمندان هاتن فروتن. خیال کارتال کو یک جی روبرین فستیوالی و خبر دا. ام جبو کو به چاندا خو سربلندن و فستیوالی لدار دخن و هر وسا ام چاندا خو به دوستن خوین امریکی ر پارو دکن مروین کو تول و فستیوالی دبن جینز و به شورشارو جوایر علاقه دارن در حق چاند و هنرا کردی ده دو خازن زانیارین زیدتر این بن ام gelek bikelecanın u lıvır demek ki gelek hoş derbaz dikın. Kurdish culture, Kurdish films, music. Azad Kurtçi balk şanser weki ku ew kesin ku tên festivalê gelek meraktarin. I see them very او interested. کسنتین تبلی فستیوال دبن گلک پرسان دکن به کردان را گلک علاقه دارن و دعینی دم دا گلک هستوارن و ده دم اکوم ما فیلم بناو زاروک لسر زاروکن کرده نشان داده من دید گلک کسان هستر دباراندن. It's very emotional. نویسکار و وینسازی آمریکایی جنت بیل کو تevli festivalê bû got ku dahata wan wêneyên xwe yên ku di festivalê da tên firotin ew ê bide hêva sora Kurdan
و هادوماند Ez nekurdum lê gelek taybetîn Kurdan hene ku bandor li ser min kir. Dema ku ez çûm serdana Rojavayê min dît ku Kurd dilger min û dilê wan vekiriye. Ez ji dil xwe wek alîkarekî Kurdan dibînim û ji bo ku ez alîkariya wan bikim veneyan çê dikim. Sinan Tunçdemir, Denge Amerika, New York. فستیوالا هنری یا ناو نتوی به ناو آرت بازل ده گرا خویا حج دمیده لفلوریدا و بو و به صدان هنرمند سرانسری جهانی بشداری و فستیوال بون و جاری مجارا کشو هوا یک جبابت سرکی بون ده ناو چالاکی و برهمانده و هۆگری ئەوە سەردانی ئەو پێشانگەیان کرد بەڕێوەبەری ئەو پێشانگای هونەری جیهانیە نێوەڕۆک و پەیامی ئەو بۆنەیە لە کاتی کرانەوەی ئەو پێشانگایە بۆ خەڵکی هێنایە گۆڕ ئەم هەفتەیە مەیامی بیچ ناوەندی هونەری جیهانیە و سەرنجی هونەرمەندان خاوەن تەلاران بۆ نمایشکردنی کاری هونەری لێپرسراوان کۆکەرەوانی بەشی هونەری و بەڕێوەبەرانی مۆزەخانە لە سەرانسەری جیهاندا بۆ لای خۆی ڕادەکێشێت چ شتێک هەموو ئەو کەسانە لە یەکتر کۆ دەکاتەوە لە پێشدا ئەوە گەورەترین بەرهەمی هونەری لە تەلارەکانی ئێمەیە و لە هەمووی گرنگتر دۆخی گشتی ئەو هەرێمەیە کە پێشەنگی هونەرمەندانی خوڵقێنەر لە هەموو کیشوەری ئەمریکادایە لەنێ ئەو پێشانگایدا کارە هونەریەکان تەنیا جوانی کارەکەیان نیشان نادەن بەڵکو لە ڕوانگەیەکی فەلسەفیەوە پەیامی خۆیان دەنێرن وەک لەم هونەرەدا ماکس هوپەر دەیەوێت پەیوەندی نێوان مرۆڤ و سروشت شی بکاتەوە ماک هوپەر بەڕاستی تیشی دەخاتە سەرەوە کە چۆن سروش لە مرۆڤ بێسترە و ڕەنگە سروش بتوانێت زیاتر لە مرۆڤ درێژە بە ژیان بدات واتە ڕوانگە فەلسەفیەکە دەڵێت کە سروش هەمیشە لە مرۆڤ بێسترە و هەر کارێکی ئێمە ئەنجام دەدەین دەبێت خۆمان لەگەڵ سروش ڕێک بخەین هەندێک لە تابلۆکان دەگەڕێنەوە بۆ مێژووی چەوسانەوە و نەهامەتی مرۆڤ هەڵبەت ئەوەش بەشێکە لە مێژووی ئەمریکا کە بەسەر ڕەشپێستەکان داهاتووە لەو تابلۆیە کە ناوی ئاڵاکە خوێنی لێدەڕژێت هێمای بەسەرهاتێکی پڕ لە ژانە کە کاری هونەرمەند فەیت ڕینگۆڵدا پێم وایە لە تەواوی ژیانی هونەری خۆیدا هونەرمەند چاو لە پەیوەندیەکانی ڕەگەز لە ئەمریکادا دەکات و گەلێک جار ڕەفتاری زۆر توند و تیژانە بەرامبەر بە ڕەشپێستان کراوە بۆی ئاڵاکە خوێناویە چونکە نیشانی دەدات کە توند و تیژی لە ئارادایە هەروەها پێم وایە جۆرێک لە پەیوەندیەکان لە ئەمریکادایە ئەمریکا وڵاتێکە کە هونەرمەند دەڵێ بریندارە و خوێنی لێدەچۆڕێت لەم تەلارەدا کاری هونەری زیاتر لە 4000 هونەرمەندی لێیە کە نیگارکێشی پەیکەرسازی وێنەگری فیلم ڤیدیۆ و هونەری دیجیتاڵی لە خۆ دەگرن شانویا بلشفیکی یا روسی به هفکاریا فستیوالا ناونتوی یا دی آرت لیریک ادیکسن لفرنسا شانویا هلبستوان ایرلندی نافدار ناهوم تید یا بناو اوپرا دیدو و ایناس جارک دن لسر دکا شانو لیست او وجینکر چەند بریتیشی کەم ماوە بۆ نمایشەکە خەڵک بە جۆش و خرۆشێکی زۆرەوە لە نێوان ڕێبەرانی شانۆ لە مۆسکۆ بە تامەزرۆییەوە چاوەڕوانی نمایشی یەکەمی بۆلشەوی ئۆپێرای دیدۆ و ئێنیسی سەردەمی بارۆنەکان دەکەن کە لە نووسینی نووسەری بەریتانی هێنری پۆرسێلە. ئەم ئۆپێرایە کارێکی هاوبەشی فیستیڤاڵی نێودەوڵەتی گۆرانی فەڕەنسیە هەماهەنگ پێکەوە لەگەڵ ژمارەیەکی زۆر لە گۆرانی بێژان و نەخشە سازانی جیهان. سەرچاوی نووسینی ئەم ئۆپێرایە لە نووسینی هاهۆم تەیتە خۆشەویستی دیدۆ بۆ شازادەی قەرتاج و ئەنیس پاڵەوانی تەڕوادە و کاتێک لە بەرچاوی داون دەبێت دەست بەرداری دەبێت. بەڵام ئەم کۆپیە بەلشەویەی ئۆپێرا لە دەرهێنانی گەنجە دەرهێنەرە فەڕەنسیەکەیە ڤینسن هۆگێ کە هەستاوە بە داڕشنی چیرۆکێکی کلاسیکی تەواوەتی بەڵام پشتبەست و بە ڤێرجیلی ئەنید لە دەقێکی نوێدا. منەوڵم داوە تێبگەم لەوەی چۆنەمە ڕوویدا و بۆچی بڕیاریدا بمرێت. هۆک داواشی لە ماریز دیکارنگەڵی ڕۆمانوس کردووە بۆ نووسینی کڵێشەی ئۆپێراکە کە پێناسەی خواسی خانمە شازادە دیدۆ دەکات بەر لەوەی بێت بۆ قەرتاج.
سەرپەرشتیاری پرۆژەکە کریستۆفەر مۆڵدیز دەڵێت بەشێک لە پێشەکی مۆسیقاکە لەلایەن عودجەنێک و یەکێک لە ئەکتەرەکانەوە داڕێژراوە. شەرەفمەندێکی مەزنە بۆ ئێمە لە مۆسکۆ و هێنانی یەکێک لە کارە گەورەکانی ئۆپێرای بریتانی بۆ سەر شانۆی موزیکی ئێرە. ئەم مانگا شانۆی بۆڵشۆی میوانداری دیدۆ ئەنیز دەکات لەسەر سەکۆی شانۆیەکی نوێ بۆ ماوەی 5 ڕۆژ بەردەوام دەبێت. دەماگۆ حکوومەت دەبێ ڕێگر و کەلم لە پێشیا هوەر و ڕۆناکبیریە ژێ بێچاری هوەرمەند و چالاکڤان مەجبور دەبن گۆژوی وڵاتی باز بدن وەکڤان هەردوو هوەرمەندên ئەریتری گۆژبەر سیاسەتا وڵاتێ خۆ ڕەڤیانە ئەتیوبیا و لور هوەرا خۆ بەردەوام دکن. هەردوو هونەرمەندên genç نوح û nîbey karekî dikin gelek gêr ji siyasetê. Wekî gelek hûnermendên tiyên Eritrea li Addis Ababa li paytextê Etiyopya dijîn. Di demê nîgarkêş Nuh Molobirha seredana Etiyopya kirî, li wêrê peywendî bi dehan hûnermendên tiyên Eritrea kirin. Ew ên hunera xwe di nav kulturê Etiyopî da nîşan didin. Mirov bi parvekirina nêrînan bi xwedkirina aştî û hezkirinê dîş. Loma em dikarin hunerê bikarbînin ku hemî mirovan bikiniye. Wî di pêşangeha xwe ya taybet da 35 tabloyên ekrîlîk li ser dîmenên kûlanan û li ser babetên girêdayî bihîvî û mêdan ve nîşan dan. Ew karekî netemam kiriye. Em hîn li bendê ne. Ez dizanim ku ev pêvajiyek e. Her tişt bi deme çareser dibe. Ji ber stemkariya rejêma Eritrea û yasaya leşkeriya neçar ku bi hezarihan geş bi zorî tevlî leşkerî dibin û kesên wekî nîbey neçar dibin wêrê bi cih bihêlin. Dema ku aştî nebe kesek nikare kar bike. Dema kar bikî tu welatî diparêzî. Her çawan be. Heke aştî hebe herkes dikare bu welatê xwe kar bike. Ez niha li vê derê me kar dikim. Ji ber ku aştî heye. Eger ku aştî di navbera du welatan da nebaye, minê ev şansa nebaye. Ya diyare ji çîroka her du hunermendan ku jiyan li Eritrea zor ya dijwar e ji bo çalakiyên hunerî. Ji ber hindê ew paja roja xwe li welatên dî dibînin. Lê galeriya dihokê pêşengeha hunermend Rûweyda Husên ve bû bê berhemên grafîkî. Wê xwest di pêşengeha xwe de gotkeşeya Kurdên Yezîdî û trajîdiya wan bîne ziman û ew çîrok careke din bi bîra xelkê bîne. Hunermenda şêweka Rûweyda Husên di pêşangeha grafîkê da şiya mergesat û kumkujiya êzidiyan di tabloyên xwe da nîşa cemawerê dihokê bide. Di vê pêşangeha taybeta grafîkê da şêwazek nû hatibû bikar înan. Ew jî ji bo helawîstina tabloyan û bagiran dê tabloyan bi şifşên asînî bû. Karê min xwe li ser tundûtîjiya destên mezin li ser ofreta wî ye û li ser cinûsê de êzidî ye. Li vê de min vê ez ev êş û azarê ofreta êzidî dîtîn nîşa bîner bidin, nîşa cîhan bidin kaçı bi serê Kurdên êzidî hat taybet kiç û jinan. Ji ber ku kiç û jin biçekî bi zehmete bêt navxûnerî da ek meremê terê serekî mamosteyawînî ku bête dihokê ew bû ku kiç û jina yanî bîn tet nav hunerê grafîkî da û ji ber hindê jî pitiriya wan kiçin û belê min 36 tabloya beşdarî kiriye xelkekî baş hatiye rastiye keyfa min hat ta rodeyekî xelkekî baş hatiye temaşayê karê hunerî dikin pisyara dikin ev çiye yanî keyfa mir vî çendî tit. Gelek ji hunermendan seredana pêşangehê kir. Bi taybet yên di hunerê grafîkê da şaraza bûn û serbor digel li vî cûrê hunerî hey we ev pêşangehe bi başî helsengan. Min karekî gelekî baş dît ku berdewam karê hatî nekirin û karekî ciddî ku gelek derbirînê کیسه وان خود کرد کیسه جنا کو اپوجی جن او پتر شیطان یعنی پتر شیطان درباری نجیب کرد من گلک کارن باش دیدم براستی ایکش وانا کمین کس از بیم کل دفعه ما مستعانی از هات ما فکر کردن باری گرافیک دا و افرو که ام شانازی و ام یعنی بسر بلندی و بینی کو ام ببین هنرمندن گرافیک الکردستان بلکه نه بس برنگا بدن و افرو که تابلوین ما الولات جهان بگرن و بنا ورگرتن باشترین متحفا و الباشترین جهان از شم بجم باست
افروکا پیشانگه گرافیک هات و کرن راستی دید نامن معنای گرافیک افروکا کردستان هاتیا بر بلاف کرن کو پیشانگه کوسا پروفشنال و گلک باشه لویداویه و لجر سرپرشتیا ماموستا عونی سامی و پشتی ورشک و ریوبریک تایبت به هنر گرافیک لدهوک وکری گلک هنرمند شیان شارزابن ده بیاوه هنر گرافیک دا. سلام بالایی دنگ امریکا دوها. نویسکار و هلبسوان شاهین سویرکلی گول استرالیا دجی خست گو سردانا جواتا کردی لأوروپا و ترکیه بکه و برهمین خواه و هنج بیروکین خواه و هستین خواه بوار بار وکه لإستانبولی پیامنیری من بوتانی ویدیت و جمره افراپور ده دربار ویده آماده کریه. نویسکار و روزنامه‌گر شاهین بکیر سوریکلی جبو چاپکرنا ده پرتوکن خوین بناوه هلبستین جدل و دستان دورش عفدیلی استانبولی بو. سوریکلی او نزیکی 5 سالن ل استرالیای دجی و نزیکی 3 سالن در رادیو SBS استرالیای ده برنامه کردی چکر. هر وها سوریکلی پرتوکن بناوه پسیک جخونان دبینن چیروکن 18 سالان و اندابون جدناو ده گلک پرتوک نویساندینه. نویسکار سوریکلی لمدیا کتاب اویا لکولانا استقلالی جبو داناسینا پرتوکن خواه روژا امزان لدار خست. بریا ویج سوریکلی پرسه دنگ امریکا برسواندن. سوریکلی تینه زمان کو خریبی باندوره که مزرن سر جیانوی کریه. و اف خریبی لسر سوریکلی بویه سدما زیدتر بر همان هل برینه. هر وها نویسکار سوریکلی لسر سدمن هاتنا خواه لی استانبوله دبیجه گلک دوستین من و گلک پرتوخانه کردی لی استانبول هنه و هر وها او باسا پرتوکن خواهد که ده پرتوکن منو ده پرتوکل ورهاتن چاپ کرن یک هلبستن جدل افجارا یکمین درد که و جماره که هلبستن من ین سال داوین تیدانه که ملور وشاند و پرتوکا دیامی جی دستان دورش عفدی او چاپا دیامینه چاپا یکمین برلی نیبو ملور چاپا کنو درخست اجاره هیویدارم گله کسان لی مراق تکر هیویدارم و بدست وان که و بخوینن جبر که اف برهمه که گله کی گرینگه بستران بیجان گیشتیه ما اف شیوه که شیوه دستان دورش عفدیه که هم دناف خدا شیوه زمان جماره که بلند جی کردان جی حریم روجلات فرید بگر کوبانی سروج رها عرفا همی خلق بی و لهجه و زرای و داخفن و دستانه ده افزاره و هاتی پاراستن و ایویدارم با دیرو که جی و ها بمینه پشتی سوریکلی آگاهین هر دو پرتوکن خودان به طایبتی لسر روشا زمان کردی دسکنه و باله دکشینه لسر گرنگیا آخافتن و نویساندن کردی زمان کردی و زمانی که دولمند رنگینه یعنی ستران بیجن ما چیروک بیجن ما سرپیهاتی و چند صدان سال ورده دووکی گیاندنه ما و زمانی که وها رنگین مایه که مروف دکاره پی هر تشتی بکه لی مقابل زمان ما جبر که دخوندگه هان در نهاتیه خواندندان نهاتیه فکر کرن یعنی گل کس به شیوه نویسکی پی ندزانن یعنی دکارن گوه بدن سترانان دکارن گوه بدن چیروکان لین دکارن بخوینن لو ما پرتو گل کی کم تین خواندن لی دوان سال داوین ده خواندن جی بهتر بود چقا هین تیره ناکه جی جبر که ملت که نخوانده ندکاره براستی پیش بچه ملت که نخوانده دکاره هر بهت میجی ششتن ملت که نخوانده دکاره بهت خواباندن نویسکار سوریکلی هری داوی آنی زمان کو گلیم به هفره دجین دبه کو باندوره لسر زمان هفدو بکن و او دبیجه او جبویره که خوزاییه من بوتانی دنگ امریکا استانبول لی لندن پیشنگاه که تایبت یا هنرمند دنمارکی ایزلندی اولفر الیسون و بو بشوازه که پر بالکشو هر کرسته این خورسته بکار آنی بون دبرهمی خوده داگو میوانا نزیکی گیان و هسته خورسته بکه که ام بهوره بری خوبدن و پیشنگاهی بچاوا بریودچه بەشێکی زۆری کارە هونەریەکانی ئۆلافەر ئەلیاسن لە ڕێی کەرەسەی سروشتی وەکدار و تەختە و ئاگر و ڕووناکی و ئاو بەرهەم هاتووە.
زیالە چن لەو کارە هونەریانەی لە پێشانگای تات مۆدرنی لەندەن دانراوە. بینەرانی کارەکانی دەتوانن دەستبرن بۆ خوڕی ئاو و دیوارەکان، هەستیش بە پەلکە زێڕینە و تارمایی ڕەنگاو ڕەنگاوەکان بکەن لە تونێلێکدا کە بە تەمی هەمەڕەنگ ڕازراوەتەوە. ئەلیاسن دەڵێت بەڵام سەرڕای ئەو کەشەی لە نێوان ڕووناکی و ئاوێنەکاندا دروست بووە تۆ لە خەودا ناژیت. پیشانگاکەم ناوی ژیانی ڕاستەقینەیە. لێرەدا هێندە شتم پێشنیاز کردووە سەرەتا کە دێتە ناو مۆزەخانەکەەوە لە ژیانی ڕاستەقینەوە بەرەو جیهانێکی خەیاڵی هەنگاو نانیت، بەڵکو لە ژیانی ڕاستەقینە زیاتر نزیک دەبیتەوە، لەسەر ئاستێکی باڵاتر و ورتر چاوت بە شتەکان دەکەوێت. سروشتی کارەکانی ئەلیاسن بەدیکردنی خامەکانێتی بە شێوەیەکی ڕاستەقینە و تێکەڵبوون و هەستکردنە بە دەور و بەرمان. لەم پیشانگایەدا کارەکانی ماوەی 30 ساڵ لەمەوە بەریتیادایە کە نەک بە تەنها پرسیارەکان لەبارەی ژینگەومانەوە و بەرگەگرتن، بەڵکو هەروەها لەبارەی گۆی زەوی و بەرگی دەور و بەرمان و شتەکانی کە تەمەنیان کورتە، ئەو شتانەی ناتوانیت بەدەست بیانگریت وەک هەوا و چۆنیەتی لێک تێگەشتنیان، بۆ نمونە زانیاریەکان لەبارەی ڕووبارە بەستەڵەکەکانەوە. چه هەستێکت لا دروست دەبێت کە دەستیان بۆ دەبێت، دەکرێت تاکە کەسێک ئەو شتانە لە واقعیشدا پیشان بدات تا جیاوازێکی گەورە بێنێتە ئاراوە. دیواری قەوزەش یەکێکە لە کارەکانی بە درێژایی 20 مەترە. کارەکانی ئۆلافۆر ئەو شتانن کە پێویستە لە ژیانی ڕاستەقینەدا بە چاو بیان بینیت. تێڕانی لە دیمەنەکانیان لەسەر ئینستاگرام هەمان هەستت لا دروست ناکات. بۆ نمونە دیواری قەوزە دەتوانێت دەستی بۆ بەریت، هەستی پێ بکەیت، تەنانەت بۆنی بکەیت. ئەو هەمان هەستت لا دروست نابێت تەماشای وێنەیەکی قەوزە بکەیت. خولیایی و سەرقاڵبوونی ئەلیسن بە سروشتەوە پەیامێکی بەهێزی هەیە بە تایبەتی لەم کاتانەدا. ئەلیاسن لە ڕابردوودا هەوڵی داوە گۆڕانکاریەکانی کەش و هەوا جەستە بکات بە شێوەیەک خەڵق بیان بینێت و هەستی پێ بکەن. چەند پارچەیەکی بەستەڵۆکی لە گرینلاندەوە هێناوە لە شەقامەکان و جادەکانی لەندەن و پاریس و کۆپنهاگن داینابوون تا خەڵقی تەماشای توانەوەیان بکەن. ئۆلافۆر ئەلیاسن پێی وایە ناتوانیت پەیامێکی گرنگ لەسەر ڕەوشتێکی نالەبار ڕابگەێنیت ئەگەر پەیامەکە هەست لا دروست نەکات. ئەو دەوێت شێوەی بیرکردنەوەمان لەبارەی ئەو پەیامانە بگۆڕێت بەرەو بایختان بەو شتانی لە جیهاندا خۆشمان دەوێت کە بۆ دەبێت بیان پارێزین. ماوەتەوە بڵین کارەکانی ئەلیاسن بەڕێی زەوی و دەریاوە بۆ لەندەن گواستراونەتەوە و نەک بە فڕۆکە، پێشانگاکەشی هەتا 5 مانگیەک بەردەوام دەبێت. بینەرین هێژام گشتن داویا vê برنامج هەفترەنگ حەتانی بەرناماک din û gereke din di cîhana huner û afirandinê bimînin di xweşiyê de her şad.